ناوم هەوارە. ئەمە لینگپی تۆڵبەک ڕیدکلوبە هاتوین بۆ سیباق. ئەمەش ئەسپەکەمە عەمری 4 ساڵە، ناوی یاسمینس لینوا و من تەمەنم 18 ساڵە. ئەسپەکەم نیو ساڵە لە تەمرینان نەبووە، لەبەرەوە هاتوینەتە سیباقێکی بچووک بۆی تەمرین دەست پێ بکاتەوە و مستەوای بەرز بێتەوە و ئەو شتانە. ئەگینا کاچین بە موسابقە و ئەو شتانە مەترێک مەترێک و 20 بازەین. ئیتر من ئێستا چووم سوار بوومە یەکێکی ئاو هیم وەرگرتووە، چونکە هین هیچ فایلم وەرنەگرتووە. لەوێرا زۆر پێم خۆشە ئەسپەکەم و عاقڵ و باشە. من تقریبا 10 ساڵ زیاترە سواری ئەسپە بووم. لە بانەهەوە دەستم پێ کردووە، تەمەنم 4-5 ساڵ بووە سوار بوومە. یەکەم ئەسپ سوار بووم لە باگن سواری بوومە و کە بووم بە 12 ساڵ، بین 12 13 ساڵ بووم، ئەسپی یەکەم ئەسپم وەرگرت ناوی سولتەن. هین 2 ساڵ هەم بوو، ئیتر دوایە وە بیکوژین چونکە قاچی هین بووە، خراپ بوو بۆ کاتە، ئیتر نەیەتوانی باز بیان. اینجا ئیتر ئەسپی خەڵکم وەرگرتووە، سواری بوومە، پارەیان یاوە و ئیتر ئەو شتانە، ینی بۆی مستەوام زیاتر و زیاتر بەرز بێت. اینجا تقریبا ساڵ و نیوێکە ئەم ئەسپێم وەرگرتووە کە زۆر زۆر پێم خۆشە و ماچیش یەکەم زۆر زۆر پێم خۆشە ئەم ئەسپێم، دڵمە و هەموو شتێکە بۆم، چونکە زۆر زۆر لەوە ئەچێ مستەوای بەرز بێ و ئەسپێکی زۆر باشە و بە قووەتەوە ئەو شتانە. بەڵام زۆر لە خۆم گەورەتریشە، بەڵام زۆر باشە چونکە بێ بازی بەرز بێ. ئیتر تقریبا 2-3 ساڵی کە لەوە چێ مەترێک و نیو، ئیتر مەترێک و 60 بتوانین حەزەکەم باز بین، یعنی لە شاری کە بچین بۆ سیباق و لەگەڵ پرۆفێشنەلەکان بیکەین. ئاخیر ساڵ چوین بۆ سیباقێکی نی ئەسپی 4 ساڵ هین بوو، یعنی هەر ئەسپە ئەسپی 4 ساڵەکان بۆیان هەیە باز بێن، مەترێکی بێ باز بین. اینجا چونکە ئەسپی 4 ساڵ ناڵە هێشتا لەبەرەوە بۆیان نابێ زۆر بەرز بێ. ئیتر کە چوین ئەسپەکەم مستەوای زۆر بەرز بوو، دەرەجەی باشی وەرگرتە بوو بۆی بزان خەڵک سەریەکە دایانێن خەڵک بۆی هین دەرەجەی بۆ بنووسن، ئەمیش دەرەجەیەکی زۆر باشی وەرگرتە بوو. اینجا لەگەڵ هەموو پرۆفێشنەلەکان هینمانە کرد، بازمانە یا و لەگەڵ ئەوان قسەمانە کرد و یعنی زۆر خۆش بوو، زۆر باش بوو. ئەم ساڵیشە چینەوە هینی ئەسپی 5 ساڵە بێ، ئەمە تەمەنی بەبێ بە 5 ساڵ 14 4. اینجا چین هینی بۆ 5 ساڵ بازێنێ بێ، ئەو کاتە مترێک و 20 باز بێت. ئێستا ئەچین تۆزێ بێ تەمرین بکەم، چونکە تۆزێکی کای بێ دیسانەوە بچم باز بێم، لەبەر بێ تۆزێ ئەسپەکەم گەرم کەمەوە ئێستا بۆی باش بێتەوە و ئەوە حازر بێ بۆی هەناسی تۆزە تۆنگیش بێ و حازر بێت. ئێستا تۆزە تەدریبم کردو بە ئەسپەکەم بۆی حازر بێ بۆ دووهەم باس. تۆزە بەرزتر ئەم جارە، لە پێشە تۆزێ مسعیج بووەوە ناوەستا لە بەردەم بازەکان، هەر ڕای کرد لە دەستم. تۆزە تووڕە بووم لێ، تر تێگەیشت کە خۆش نییە بێ تۆزە بیر بکاتەوە و شتانە عاقڵ بێت. هین قاچی هەمووی پیس بووە ئێستا، چونکە نا هەمووی قوڕقوڕاوە، بەڵام سیباقەکە خۆی لە ژوورەوەیە. هین ئێستا ئەسپەکەم خۆم پێڵاوی ئەسپم لە پێیە پانتۆڵی ئەسپ هینی سپی ئەبێ سپی بێ هینی سیباق و خۆی بێ ڕەش بێ با من تۆزە حەزەکەم لەم پوتێت لەبەرەوە بۆیە پێم کردووە و چاکەتی جوانیشە بێ لەبەرکەین بەڵام ئێستا تۆزە ساردە لەبەرەوە چاکەتی ئەستورم لەبەر کردووە ئەسپەکەشم زینی لەبەرایە و هینی دەمی و بۆیە هەموو شتێک باش بێ و قاچیشی بۆی هیچی لێ نەیە قاچیکی مایشەمان پێوە کردووە و ئێستا ئەوەستمە تا بێ بەسەری من تۆزێکی کابێت. Er det bare den samme bane? Okay. Gider du lige holde ham? ئێستا لە سیباقەکە تەواو بووینە ئەسپەکەم بەداخەوە دانایەکی خستووە بەڵام غەڵەتەکە لە هەردووکمان بووە ئەو هەر ڕای کردووە منیش ویستومە کورتی کەمەوە هینەکەی ڕاکردنەکەی بۆی هینەکە هین بکات ینی لەگەڵ یەک بێت بازەکان هین بینەکەی زۆر بووە ئەمیش زۆر زوو بازیاوە بۆیە قاچی بەری کەوتووە بەڵام قەیناکە ینی هەموو جارێک خۆ ناتوانی شت ببیتەوە و ئەو شتانە لەبەرە ئەسپەکەم بۆ من ئەمڕۆ زۆر باش بووە و پێم خۆش بووە هینم ئیتر تقریبا لە دوانزە ساڵیەوە دەستم بەم سیباقە نەکردووە هەموو تقریبا ینی زۆر جار لە مانگێکە ئەچین بۆ سیباق دایک و باوکم یەن لەگەڵم و یارمەتیمەیەن و کچەکان یارمەتیمەیەن ڕفیقەکانم لەبەرە زۆر باشە و وابزانم زۆر باشە بێ ئەسپەکەم لەبەرە ئێستا ئەمانەوێ شتەکانی لێکینەوە بەتانی پیا بنین و بیخینە ناو تخەیلەکەم هینی خۆمم وەرگرتووە لە دایک و باوکم هینی هینی هەژدە ساڵیە دیاری هەژدە ساڵی وەرم گرتووە لێیان ناوی خۆشم نووسراوە لەسەری زۆر پێم خۆشە لەبەرە تۆزێکە ئەیخینە ناو شوێنە بۆ ناو تخەیلەکە. ئێستا ئەمە ئەسپەکەم شتەکانی لێکینەوە بۆی بچینەوە ماڵەوە زۆر پیس بووە هەموو لەشی و لەبەرەوە کاتینەوە ئاوێکی پیاشەکەین ئەمە لە سیباقە ئەبێ هینەکەی ئەم شتە ئەبێ سپی بێت و ئێستا وەست جەمەش وەرم گرتووە کە بووم بە کلوب مێستە لە لای خۆمان زۆر پێم خۆش بوو. Hvor skal jeg stille den her altså?